بێسەرەکان پێدارێک دێمە خوار، ناودەم پڕەکەم لە خۆڵی بەر و ڕەشەبایی بۆ خوار ئەڕوات. ڕیشم ڕاکێشم تا چاوم لاسەن نەبێت، بە خێڵی لەو قەومە ڕامێنم کە تەپاوتل قورسواغەدەن. سەیرم لێدێ، سیاسی بینم قوماربازە، قوماربازە بینم سەردار. سەیرم لێدێ، عەشاماتێک بێسەر دێنەوە چن بێ ئەوەی ماندوو بن ڕاکەن، بێسەر و بە دوو پێی قەبەوە ڕێەکەن لە ناو تۆزی بەرباونە بن. پێدارێک دێمە خوار، قاچی چەپم ڕاکێشم و تا هێزم هەیە خۆمە کێشمەوە. دەمەکەمەوە تا باوێشک بەم تاقەتم نییە. هەوتوو بێ هێز سەرمەخەمە سەرشانم. هەموو شتێک خوارە بینم بێسەرەکان نەبێت، هەموو شتێک لێڵە بینم خوێنی گردنی وڵات نەبێت. تەریقم و دەستم ناگاتە نێو چاوانم، عارەقەی شەرمم بسڕم. ئەوەی ئەیبینم نایبینمەوە. قوماربازەکان بێسەرەکان ئەنێرن بۆ جەنگ، لەسەر مێزێکی سپی ناوی کوژراوەکان ئەنووسن، فووەکەن بە بووقی دوریا و نەعلەتەی شومە گێڕن. پێدارێک دێمە خوار، هێشتا خۆر لە ناوەڕاستی ئاسمانە، زمانم نووساوە بە مەڵا شومەوە، ناتوانم بەدەنگی بەرز بپاڕێمەوە. بەڵام لە دڵمە هەر ئەڵێم خودا مەهێڵە ئەوان وابڕۆن، تەواوی لا نەگەڕێنەوە. ڕێبگرێ لە کۆچی ناوەختیان، با باریان مەیتی خۆیان نەبێت. خودا ئێسکیان تۆک مەکە، با نەتوانن بنوشتێنەوە، با پشتیان نەچەمێننەوە و نەبنە بەندە. خودا بەبێسەری خۆیان لەگەڵیان مەکە، دەستیان با نەگاتە ئەشنۆیان. پێدارێک دێمە خوار، من ئەو کاتە ڕێک لەو سوورەتەیە. فَإِن كَذَّبُوكَ فَقُلْ رَبُّكُمْ ذُو رَحْمَةٍ وَاسِعَةٍ وَلَا يُرَدُّ بَأْسُهُ عَنِ الْقَوْمِ الْمُجْرِمِينَ. شەباکە قایەمترە بێت و من لاوەستر، دنیا تاریکتر و من دڵتەنگتر. ئیترەزانم ئەکەومە خوار، ئەکەومە خوار و هەموو شتێک خوارە بینم بێسەرەکان نەبێت. تەریقم و دەستم ناگاتە ناوچاوم، عارەقی شەرمم بسڕم. ئەوەی بینم نایبینمەوە.